سڵاتان لێبێ ئەمڕۆ لە 11/11/2020 شوێنەکەمان هەوڵی نەشتەرگەریە لە نەخۆشخانەی ئاسوودەی تایبەت لە شاری سلێمانی شارە خوازەمان تەمەنی 14 ساڵە یەکێکە لەو مناڵانەی کە هەر لە مناڵیەوە سێرەبڕاپەڵسی هەبووی کە لەمە خەڵکاتی بەترێشە لە زەمان سوپاس بۆ خواڕەژەر بە هۆشکاری گشتیە دانەکانمان بۆ پاک کردەوە 6 دانمان بۆ پڕ کردەوە 2 دانی هەمیشەیی دانێکی شیریشمان بۆ هەڵکێشە ئەوەی کە زۆر جێگیدا کە لەم نەخۆشەیە دایکی وت کە ناتوانین دەمودانی بشۆین لەبەرەوەی کە ئاترسی کە فەقەت خۆتبا ئەم پەیامەم بە کورتی بە کوردی بۆ هەموو دایکان و باوکانە کە چجا مناڵێکیان هەیە کە نەخۆش هەیە یاخود مناڵێکیان هەیە نەخۆشەکانی وەک شەلەندەماغ و ئۆتیزم و داون و بیرکۆڵی و هەر نەخۆشیی تریان هەیە ئەتوان دەمودانیان بشۆن ڕۆژانە 2 جار دوای دەمودانشتن ئاو لە دەمیان وەرمێن تەنها کە فەزیاکە بتنەوە و هەموو مناڵێک کە نەخۆش بێ یاخود نەخۆش دەبێت ئێمە لە تەمەنی 1 ساڵی بیبینین پشتیوان بەخوا فێرکانەکەین چۆن دەمودانیان پارێزن بۆی کە داهاتوە تووشی ئازاریدان نەبن و پێویستیان بە بێهۆشکاری گشتی نەبێت بە سوپاس ئێستا بێهۆشکاری لە نەخۆشخانەی ئاسوودە خەریکی خەبەردێنانەوەی نەخۆشەکان ئەوە سوپاس بۆ ستافەکەم لە کلینیکە بوو کە لە پشتەوە وەستاون سوپاس بۆخوا کە فرسەتیەوەی دەتێت کە بتوانین خزمەتکاری خەڵکی خۆیان بین و خزمەت گوزارێکی باش پێشکەش ناکەین لەبیرتان بێ ڕۆژانە 2 جاردان بۆ مناڵەکانتان بشۆن پێش خۆتن دوای نانی بەیانی کە فەقەت توت بەن ئاساییە ڕۆژان جارێک پەت بەکاربێن بۆ خانەکردنەوەی ناوچەی نێوەی دانەکان هەر بژین بەکاربێن